پێی ئەبینم ئەجلێتەوە من زەخەمی لێخۆم. خێزانێکە بە دەستۆ بارانی ئێرانەوە تووشی زیانی جانی و ماڵی بوونەتەوە. لە دەی حوتی 2019 لە گوندی تەلانی برادۆست تۆ پێچی ئێران زەیتونی 16 ساڵانی لێکوشتن. علی 20 ساڵیشی لە چاو قاچێک کرد. بە ڕزاڵەت هەرەستی نوێژیە کە ئەرنەستە دەیان سیروانی تەمەن 17 ساڵانەشی بریندار کرد. ئەوانە بوونە خەمێکی قوڵ و بەیان ئەحمەدی دایشانی دووچاری شەکرە و جەڵتەی دڵ کرد. ئیس لە پێش چاوەم ناچێت هیچ خەویشم نێشەوی هیچ لە بە جەرگ سوتانەکەی چەندە چاوەمە و کوڕێکەوەی ئەو پێ ئەم جە ئاگرم بەرەبیتە هەناوە چوومە شەهیدانەکە نایمنەو بنەگەڕایت و نەگەڕایت. قادر جوجۆ لە دادگا سکاڵای لەسەر وڵاتی ئێران تۆمار کردووە و تاوەکو ئێستا جوابێکی نەدراوەتەوە. دەڵێت وەزارەتی شەهیدانی حکومەتی هەرێمی کوردستان بەڵێنیان پێدا بوو کچەکەی بە شەهیدی سەنگەر و کوڕەکانیشی بە برینداری سەنگەر بۆ بنووسرێن. ئامەلاتی شەهیدانەمان لە پارەوە کردی هەتا ئێستا جوابی نییە، پەککەوتوو هیچ جوابی نییە. ئێمە وەزمان لە وەزێکی زۆر خراپدایە، ئەمە هەتا ئێستا لە مانگێک دوو مانگ پێش کرۆنا هەتا ئێستا 250 هەلۆ بریندارەکانمان مەسرف نەکراوە. بەس ئەو کارەساتە کارەساتێکی دڵتەزێنە. کوڕەکەی پێویستی بە چارەسەری تەندروستییە لە هەردوو وڵاتی ئێران و تورکیا. چاوم عیلازی نەنێ بچم شوشەشی دابنێم و پێکەشم ئەوە پێکەم خڕ ناگاتە هەردیم، دەیبچم لە وڵاتی تورکیا پارچە لۆ دادەنێن. ئەو پارەشمان نییە، پێ بچین لە داواکارین کە شتێک مان لۆ بکەن. مام قادر خاوەن مووسەیەکی 400,000 دیناریە، تێچی زۆری لە بریندارەکان کردووە و ئێستا قەردار بۆتەوە. بەردەوامی تۆبارانەکانی ئێران بۆ سەر گوندەکەیان بە ناچاری ئەم خێزانە ئاوارەی سۆران بوونە. پێشتر لە کەرتی کشتوکاڵ و ئاژەڵداری وە بەرهێن بوونە و ئێستا بەکاربەر. ئەو کاتی کە هات ئێمە مەعاملات شەهیدانەمان بۆ کرد. مامەڵەی زەیتونە لە بەڕێوەبەرایەتی شەهید و ئەنفالکراوانی سۆران بە دواداچوونی بۆ دەکەنەوە و یاسا ڕێگای پێدەدات مووچەی شەهیدانی هەبێت. لەو ڕۆژانە هەوڵێک بدەین کە بۆ ئەوەی کە بتوانین بزانین یانی کێشەی چییە، پێم وانییە هیچ کێشەیەکی هەبیتن، بەڵام تەنها مایە کە قەرار لەسەر بدرێت و لەو ماوانە مووچەی بۆ بسرێت. دیمەنی گوندەکەی مام قادرە 12 ساڵ سەرقاڵی باخێکی سێ و خۆخ بووە، بەڵام ئێران بە تۆپە دوورهاوێژەکانی ڕەنجەکەی بەبادا و کردیە خەڵوس. بەختیار قادر ڕووداو، سۆران. ئەفان ئالۆزی و ناکۆکیان کولسەر سنوور هەنە پشێوەیەکی ڕاستەڕاست باندۆرە لە وی خەڵکی تکە لە وان گوندیان دکە کولسەر سنوورن بێگومان وڵاتێن دەردوورێن هەر تایبەتی ئیران و تورکیە. مام قادر جێ هەردوو ئالیان بە زیان دیتیە. زیانە هەری مەزنی ئاجانی بووە، کچەکە خۆش دەستدایە، دوو بریندار هەنێت ماڵدا. لە ئالیەدن جی زیانەکە زێدەیە مادی دیتیەش بلیک و ئاوارە بووە. ئەوی چافکانیا ڕسقی خۆژی یاخوو مەلا خۆژی جێ دەستدایە، ئێدی گەلێک باندۆر سەر ژیانایی بووە. هەند سوس گولگۆڕ یاسایە بە مام قادر هاتنەداین و دێموچەش بووی کە چاوی وەکە شەهید ئاسەنگەر بوو، کوڕێن وی وەکە بریندار دەهێتە قەداندن لە حەتان و کە کانەگەشتی ئەنجامێ و ئەو بشێتن سوودێکی ژێ ببینێتن. کوڕێن وی هەردوو پێدیام چارەسەرەیە. ئەز لەگەل مام قادر ئەڤێ گوتوبێژی بەردەوام بکەم لەگەل بڕێز داما و محەممەد ڕێبەری گشتیە کاروبارێن ئەنفالکری و شەهیدکردیان نین هەولێرە. باوەکی ڕاستەڕاست میهوانن مەنە هیم خێر هاتن، گەلە گەلەک سپاس بوو هەوە. مام قادر ئەزیش هەوا دەست پێ بکەم خۆتان خۆش بن، سلامەتی بیت بۆ بریندارێن هەوە. ئەو تۆبارانە کۆچێ بووی؟ کەی بووە تۆبارانەکە؟ چۆن بووە ڕۆژە؟ توانی بووم باسکەیت؟ بەڵێ شایان خان، سپاس بۆ تۆ بۆ بەرنامەیتە، گەلە سپاس بۆ بەرنامەی ڕووداو. ئەو کارەساتە پاردەی حەفت بوو، ئەمەلگوند بووی ناو باغ و بیستانی خۆوەختی ئەو کارەساتە ڕووداوی. یعنی هەتان و کە حکومەت پەرلەمانە ئەسەری ئەوەلێ وەعد بمەدا شەهید ئێمە بکەنە شەهیدی سەنگەر و برینداری مەژی بکەنە برینداری سەنگەر، خەسارەت و زیان و خەسارەت ئێمەش هەموو نویسین و لزنە هات. هەتان و کە نە خەسارەت هەمە دیارە، نە
شهیدانه ما دیاره نه پکوتوانه ما دیاره ما چندی ما پیداتون که دادگاه شهیدو او دیانه ها گوتی داره تا دیاره جواب نهاری تو حتا نو که چند لجنه سردانه هواگیریه یه کنه؟ که تیروان بله من تلفون برای برایت شهید هولیر تلفون بو کرد تلفون خدا من پشتی هنگی گوتی هر راواته تا جواب نبونه حتا نو که ام ها تاوره و جوابه نه تا جوابش دینه چند لجنه هاتی هوا گوتی بله بله هوا گوتی لجنه هاتی سردان کریه زرار و زیان تخمین کرینه کنگی بو لجنه هاتین چند لجنه هاتینه چند جاره هاتینه یک دار لجنه هاتی چوه گوندی وقتی ما لخسته بوین خستخانه زان کو ملی ری بوین هنگی وقتی او خسارت تی بوی پشتی یک دو روز روزک دو پشتی هنگی خسارت ناحیه سیده که بومی تخصیص کرده روانه حکمتی کرده ما اسکالایت تو مار کرده همو چطه میکرده حد تشتک بی اوی جواب عمل حکمتی نبی حتا نوکا باشا حتا نوکا نه حکمتی بوم بله بله کرم که بله بله حتا نوکا مثلا خسارتا ما وکی مثلا دبینی العردکی لافاو دهید مثلا او دیستن او خانیه نو عردکی خانیه دی بیان عردکی دی بیان تشتک بی خسارتک ام بینین حکمت دست بزی دینویسی تو قربو کتو اما خسارت هم جیانی آدائی هم مالیش آدائی حتا هنوکا حکمت دی حفتتا هنوکا ما تجوابو ما نبوینه تا قربو نکرای تو هیت حتا هنوکا باشه از زانم رح آزارو کتا شمیا گرنگ تره بریندارن مال هوا بکن بحث از زیان مادی که به جمع تا چند ضرر کردی امام قادر خود من تخصیص من زور به حسابت من ما او کارو کسابت من تازه روزا ایکی بکو من کسابت خوبین ما برهم برهم خوب بفروشن بازاری یعنی هنگی او خسارت من همه چو عزیزانم تقریبا نزدیک 2000 دلار را بدو دفتر چاو ابو برهم چبو همو بزیم تا چه شولد کرد تا چه عرضه خود چاند برهم من بیستان و خیار و تماته بون هوا که خلکی برو بومی تماته منطقه ما دی که زراعیه ام ها کارو کسابت بیستان و باخته و تماته و خیار و او چشتانت کنیری اذا او چشتا همو چول من بس من بيتت تك همو توبا خاني مش توبا حتش تكي من ما بابا بس من دالي مثل نهاد باني از من دعوة قربو هنات كده اگر بس شتي من بابا بس من خسارتها من نك يا بيستان و باختا و خسارتها من يا جياني و مالي و حتى نو كمن سرپرشتيا و من دالانات كمن خستي بس او اللي خستي از زور زور ممنوني سروكي هريم كردستاني كاكتي سيروان بازاري مكو زور هاوکاری من که خواسته من داله من علاجی و مکتب و نوشیدگاه خو زور پشتیبانی من که از زور زور سپاسی سر و که هریم باشه نکو حکومت بو قرابو باشه بله زیتون که چه تا 16 سال خود جرازی بید تجدز دا هر دو کورنتا اوانا برینداری اوان مدید پیوا بو چاف بو که به جمن یعنی تفاصیل نوان برینان چوا بو او الکیو بو انتو فکیره کتیه او وقت خریکی ناوبیستان و کارو کسابت خوب ناوبیستانه او وقت توپ و تیاره ترکیه ایران آخر الحفو ایران بردومان منطقه کرد و وقت تیاره ترکیه تیاره ایران آخر العفو لیدا اوانه بریندار بون کتامن یا چارده سالی هلیر جیان خود دست داو و دو کورنت میجی بریندار بون هلیر برینا کورنتا چه بو؟ برینا کوره من اوی کت که دسته و بو باسکه و بو ایره ساسمک لیدا بطلاعی دی که راچو بو او باجو بس ایدی که تاوک دست داو تقریبا فسطان ساس ما قلبی و کات ما کس به یاو نبوین بس مثل پی و هلا ما بو حتا تقریبا ما گک پیشینو که ام بس علاج بود کرین چن نشتا گری هوا حتا نو کبو کرینا پی و های برینه بو بس بله چن نشتا گری عملیات تبو کرافو کرینا
خودی تقریبا 5 تا 6 عملیاتی نشترگری زیادتر منی بو کردین هستان باش گلم اپمین امام قدر نوکه گلک سپاس بوتا که دام او بخیر بین سپاس تانکم بپی برا براتی یعن بلانی بپرسیانی سوران بید دلین اوان دوسیان بو زیتون آماده کردوا وکو شهیدی سنگر بو برینداری سنگر ایشان هیا بو بریندارکان کنده میبزانم زور سپاس شاید خان بالای مصر و کان لمانجی نوی پیمای نوی 2019 گشتیم یک کل نوی میدانی کرده همو اجرات یاسای کان کردنا لسالی نوی انشاالله ل بدایت سالی نوی فرمان دادی و دکریت شهید لایما تو مار دکری بدالنیا یوا اجرات کان با خود آن دزانن اجرات یاسایی لسوران مصر و برسکرایتی و پاش اوی دعوه کرا بکریت شهید اما لیکولین اوی میدانی مان کردیا و پشت راستی همو زانیار یکان کرایتی و بپی قسام بپی صورت قید بپی بلگنامکار و بابی شهید زیتون دبت وارسی یاسایی شهیده که همو او ازراعتان کرایا ولی هم دزانن بخوتان لسرتای او سالو کمالک مشاکل دروز بون و صراحت کمالک هوکار هبون نک هر شهید زیتون مزموعک شهیدی دید سوان هولاتی آنی بکردوی تیرورستی شهید بون سوانی لسر سنورکان با توب باران با قصفی تیارکان شهید بون نمان توانی لو سارده تو ماریان بکن جماره انچون ده سبب یکمیان مسئله کرونا و را گرتنی والله بعدات اگر همو حسابی کن رنگ زیاتر بن لبیس شهید لبراو تقینه وکانش من هي بشكل لا تقينا وكاني مثلا ناخوش هندر شان هلا يزال بشهيد تومار نكراون وهم انا بلغم شهيد بو اجل دار بونا ايتر لو منطقه انا بلغم باشا شهيد بو شي او دكاتي بيدا شي تومران مان هي وتيارش مان هي كاك داما يعني بو شي وانا تجيرو دا او كاتا شين خان زاني او كباسم كير كومالك هو كار هو يكشان مساله كورونا بو دو مساله کابینه نوی حکومت به خود اندازانن ازراعت اگر تماشای ازراعتی یاسایی مبکن کمالک فارم هیا نوی همو لا کمالک بری و بر و کلیجنه لیکولین و میدانی زایدن لوی بری و بری گشتی و کسرو چی لیجنه لیکولین و میدانی دواتر نوی زنوی وزیری لسر که لکوتای دا لوی پسند دکره مصادقه لسر دکره دبت فرمان اوان که کابینه حکومت گورا اما زارچ که پیدا تینو همو او فرمان من زارچ که دستکاری من کرده با نمونه فرما که نای وزیری پیشو تری لسر بو او زار نای وزیری تازه دنده کمالک اوانه ایشی اداری احسان مثلا فرما که خوار ورقی که ای فرنیا ناویک انوسی با وردک و پرنتی اکیت آخر دزان نه دزانی سونا شاین خان لای ما لیجان هیا لیجان هی لیجان من هی لیجنی تومارین وی من هی لیجنی سکالا من هی یعنی او برزانی لو لیجنانه جون همویان هم گوراون یعنی او فرما که پیشتر ناوی اوانه لسر بوا لی کولی نوکه چه کردیتی اوانه کردیتی او رو چه بریاره که دادا مثلا خلک چکه هی دی بریار دادا لبر او زاره چی که پیوستی بلی کولی نوی میدانی ورتر هی کمال گرین مایی تازش در چوا او این للاگ للاگ چی تر مثلا یعنی مبستان ایشی لشنکان دوباره تان کردوا مثلا هر همان فرمان یاسای... بری حکومت نین کار دستان بله بله دوباره دوباره زاری چی تا زاری این خان اما 565 دوسیاری لسنوری برای و برای تیم پیدا سینوی پیا کرده یعنی بل. اوی تومارین وی اوی سکالای اوی یعنی کمالک او همو فرمانه زارشیکا دوسیه نوی فایلی نوی با لیجنه نوی با لیکولینوی نوی زارشیکا روانه وزارت کرایا همو معاملکان یان تواب بوا و هوکاری دیش هبو بصراحت با اوش باس بکنین هوکاری دیش هبو اویش هوکاری لیجنه او یاسای چاکسازی بکنین یاسای چاکسازی بخوت اندازانن پیشتر با کمالک رنمایی و یاسای برکاری دیش ایج دکرا بلام یاسای چاکسازی او زارت جیاواز بو نکرید و یک تومار بکی دوای لزمنی یاسای تاکسازی زارش که تاکسازی تیداب کی او ناو بسریو یعنیش مشمول نبی با نتوانین بکی نشید نتوانین لای خمانی تومار بکی یاسای که درچو
دوای یاساییەکە پەیڕەوەک لە ئەنجومەنی وەزیران دەرچوو ئاگاتان لەوەش هەیە بەپێی یاسای چاکسازی و بەپێی پەیڕەوی تازە ئەمە دەتوانین شەهید تۆمار بکەین، یانیش دەتوانین شەهیدی هاوڵاتی لە بۆ سەنگەر کە دێسکاڵا دەکەن بتوانین پلەی بەرز بکەینەوە بکرێتە سەنگەر. یعنی ئەوانە هەموو لە چوارچێوەی یاسای چاکسازی و ئەو پەیڕەوەی ئێستا لە ئەنجومەنی وەزیران دەرچووە بەپێی ئەو پەیڕەوە بەپێی ئەو یاسای ئەم ئەوانە تۆمار دەکرێن و هەم چاکسازیش دەکرێت بە بەردەوە. باشە، ینی کە ئێستا ڕێگریەکان ئەمە بزانم ماون یان ئەو هەموو هوکارانە تەواو ئیترەتوانن دەست بە بەڕێکردنی ئەو ئیشوکارانە ئەو خەڵکە بکەن بەڕێکردنی دووسیا و مامەڵەکان؟ هەمووی تەواو بووە، هەمووی تەواو بووە، هەمووی پێداچوونەوەی جارێکە لە بۆ کرایە. هەر دوێنێ شەویش لەگەر جەنابی وەزیرەتای ساڵی دادێ هەموو ئەوانە جێبەجێ دەکرێت. لیژنەکان دەست بەکار بوونە بەێ یعنی جارێکی تر بە دووادا چۆنەکەینان بە دووادا چۆن تەواو بووە؟ نەخێر نەخێر هەمووشت تەواو بووە. تەواو بووە شەید زەیتون ئەوەی کە کەسی مامقادرە مامقادری کە بەێ بەێ ئێستا لە بەرنامەکە میوانە بەڵێ ئا یەکە لەوانەی شەی زەیتون یەکە لەوانەی تەوقعی خۆشم وەکو سەرۆکی لیژنە لێ کۆڵینەوەی مەدانی ئەوەشمان کردیە و نووسراویشمان پێکردێ لە بۆ وەزارەت هیچ ئەشکالی نەمەیە تەنها پێویستی بە فەرمانەکی وەزاری هەیە بە پەسەندی دەبیێت لە لایەن جەنابی وەزیر مساادقی لەسەر بکرێت پەسەند بکرێت بکرێتە فەرمان لە دڵنیابن لە ساڵی دادێ لە سەرەتای ساڵی دادێ دەبتە فەرمان و هەموو ئەوانەی دیش نەکەر شەی زەیتون هەموو ئەوانەی دیش بە شەهید تۆمار دەکرێن ئەوانەی کە بپی یاسا ئەوانەی کە بپی یاسا پاش لێکۆڵینەوەی مەیدانی خۆمان یاسا دەیانگریتەوە دەتوانین بە شەهید تۆماریان بکەین. باش مەسلەی شەهیدی هاوڵاتی و شەهیدی سەنگەریش ئەوە من نازانم چێوەعدی پێدەیە بە شەهیدی سەنگەر لەبەرەوە هاوڵاتیە بە سەراحەت لە کاتی ئەرێک لە کاتی ئەرگ نەبووە هاوڵاتیە بەپی یاسا پێ یاسای ژمارە حوتی ژمارە نووی ساڵی 2010 کە یاسای شەهیدان و لە پەرلەمان دەرچوە بە هەموو ئەو هاوڵاتیانەی کە پێژمەرگەنین و لە ئەرگدانین بەو شێوەیە کە بە شێوک لە شێوەکان بەو شەهید دەبن بە تەقینەوەی بە سلەی تۆبارانە بە تیارە بە هەموو ئەو شێوانەی کە شەهید دەبن بە هاوڵاتی تۆمار دەکرێن. باشە کاک داماوە ئەوەی کە مامی پێدراوە کە کوڕەکانی بە برینداری سەنگەر تۆمار بکرێن نەک شەهیدی هاوڵاتی برینداری سەنگەر ئەو موچێ لە لای ئێوە لەلایەن بەڕێبەرایەتی ترە نەخێر شەهین خان لە لای ما برینداری سەنگەر برینداری سەنگەر کە شەهید دەبیانی کە لە ژیاندا نامینێ بە کتابی ڕسمی لەلایەن وەزارەتی پێشمەرگە یانیش خاننشینی پێشمەرگە لە بۆ وەزارەتی پێشمەرگە لەبێش تحویلی وەزارەتی مە دەکرێت دەبتە شەهید معامە یاسایی لە بۆ دەکرێت. ئەی بریندارەکە لەسەر کام وەزارەت پەیوەندی بەمەوە نیە بریندارەکە دەکرێت لەسەر ئەگەر بە سەنگەر بی ئەبی لەسەر وەزارەتی پێشمەرگە تۆمار بکرێت ئەگەر بە سەنگەر تۆمار بکرێت یاسایە چیان هەیە وەزارەتی پێشمەرگە و وەزارەتی ناوخۆش یاسای تایبەتیان هەیە بە هێزەکانی ناوخۆ بەڵام لەو حاڵەت ئەوان ئەگەر هاوڵاتین و منداڵن من نازانم بە کام یاسا دەتوانن ئەوان تۆماریان بکەن یانیش دەکرێت لە چوارچێوەی من نازانم وەزارەتی کاروباری کۆمەڵایەتیوی بەرحاڵ ئەوەی پەیوەندی بەمەوە هەیە شەهیدەکەیە باسی شەهید زەیتون دەکەین ئەوە مەعاشی چەند دەبێ کاک داماوە ئەگەر هاتوو مەعاشیان بوو شەهید زەیتون بڕی شەهیدی هاوڵاتی ئەمە کۆمەڵێک وەکو دەرێ پلەبەندیمان هەیە لە شەهید شەهیدی هاوڵاتی 250,000 بەڵێ بە شەهیدی سەنگەر تۆمار بکرێت 500,000 وەردەگرین دواتریش بەپێی باشە پلەبەندی هەیە شەهیدی جینۆساید و بەرکەوتەی شیمیامان هەیە 450,000 باشە ئێوە ئەڵێن جەنابی وەزیر و توێتی بوو سەرەتای ساڵی داهاتوو ئیشوکارەکان تەواو بێ فەرمانی وەزاری دەردەکرێت ئەو فەرمانە بوو کام وەزارەت دەڕوا و دەتوانن لە موچەخۆران لە لیستی موچەخۆران زیادکەن یان لەوێش ئاستەنگی و ڕێگری بوو دروست دەبێت نای کێشەی ناوی بەخۆی ئەو فەرمانە کە دەردەچی بەپێی یاسا بەپێی یاسا دەڵێ لە بەڕێوەبەرایەتی گشتیەکان مامەلەی یاسایی دەکرێت جەنابی وەزیر پەسەندی دەکا بەپێی ئەوەی لیژنەی وردبینی جەنابیشی لە وەزارەتدا دەنێ پێداچوونەوە بە
زانیاریەکان دەکرێت پشتڕاز دەکرێن و زانیاریەکان و زەنابی وەزیر واژووی لەسەر دەکات دەبتە فەرمان بۆ کوێ دەڕوا وەزارەتی دارایی وەزارەتی مالیە و گەنجینە بەڵێ بەڵێ ئەوە هەر وێنەک دەدرێ ئەوەی دی کە فەرمانەکە گەیشتووە دەستەمە لەو ڕۆژی دەرچوونی فەرمانەکە حساب دەکرێ و ئەمە موسەی لە بۆ دەبەستین و ناسنامەی ژمارە تەلەفۆنی لە لایمەیە ئی مام قادر ئەو کاتە پەیوەندی پێوە دەکەین ناسنامەی شەهیدی لە بۆ دەردەکەین و لە کام بانک بیاوێ لە کام شوێنوەری گری موچەکەی دەگوازینەوە ئەو بانک باشە ئێوە پێشبینی ئەکەن کە دەڵێن سەرەتای ساڵی داهاتوو یعنی موچەکەی کەی دەست بە وەرگرتنی دەکا مانگی دۆ بێ مانگی سێ بێ ئەو مانگەی کە فەرمانەکە دەرد کە پەسەند دەکرێت لەو ڕۆژەوە حسابە جا بەخۆتان دەزان وەزعی موچە چۆنایانی موچەی مانجی چەند مانگێک وەکو دەرێت جیاوازە لەو ڕۆژەوە لە بۆی حساب دەبیم ئەگەر بەڵێ مەرز نییە کە مانجی یەک ئەگەر فەرمانەکە دەرسی یان مانجی دوو دەرسی بە تاکید موچەی مانجی یەک و دوو لە بۆی دەبەستری هەر ڕۆژێک ئەو موچەیە سەرف کراوە ئەوژوەری دەگری زۆر زۆر سپاس بۆ ئێوە برێزدامە محەممەد ڕێوەبەری گشتیە کاروبارێن ئەنفالکری و شەهیدێن هەولێرێت زۆر زۆر سپاس لەبەر پرسیاری ئەمڕۆ مام قادر ئەگەب ئاخنا کاکداماوی بیتن بێژیتەن ساڵا بهێت دەست بە کاروبارێن زەیتونێک دەخلاص بن دەشێت مااشی وەربگریتن ئەس بەحسی هەردوو کوڕێنتا بکەم کوڕێنتا دبێژن کو دێ دوێ بچنە ترکیە بۆ چارەسەریە ئەو چ چارەسەریە گو پێدڤیدە هەردوو کوڕێنتا وەربگرن بەێ شیان خان چارەسەریە کە زۆر زەحمەت نییە چارەسەریەکە بەسیتە ئەوە لە دەستگایکە لە تورکای ئۆتۆپیتی ئەوێ پێ پێوە وەکی سنتەر نیە بۆ چون و هاتنێ هێزالوێرێ ئەو ئۆتۆپیتی بۆ دەستگایەکەی بۆ تێکەن ئیرانیش ئەو هەم تایوەل دەستدار ایرانێ چاوەکی دەبوانن دانێن ئەوە گەنجەک و چاوەکی وە تۆپی پسێک مەسەەن گەندی هۆە مەسەل پێوە دیار نەکەت نەکو ئەو ئەو دە چارەسەرەیە لێرە زەحمەتە بۆ تورکێ بوومە بۆ ئیرانش هەبوومە زەحمەتە ئەمە ئەو پارەنی نەبوو سەرفکەین ئەوێن کو ژوارە گوتین لە ئیرانێ و لە تورکێت شێن ڕێیەکی بنێ بۆ چارەسەریە عەلی نەگوتی هەوە چەند پارە و خەرجی بێتویە خودێ نەگوت ئێمە بەس لێرێ مەسەەن لێرە تورکای نزانم مۆڵاهی چەندەر ئیرانی چەندە بەس هەندی ئیرانی بۆ چایەوە بیسێک هەرزانتر ڕاوەتی لێرە تورکیاش مەمشارەزاری نەداخۆرتەن لێ بۆ تێبیت ئەو وڵی ئیرانی چەند پارە بوو هەوە هاتیە دەستی شانکردن یعنی نزیکی چەندێ بەس تەخمینەکە بدەمە بە خودداای تەخمینە حتا تقریبان 20 وەرەقەکی دێتی سی وەرەقەکی بە هەندێک و چاوەکی باش بی نەکێک چاوەکی بی بێم 200 دلار احتیادی بۆ دانێک ئەو کرە گەنجە من پێ خۆشە چاوەکی باش بۆ دانێک و پێوە دیار نەکەت ئەوێ مەسەە پێتا سی دلار تێفتی بەێ پێوەڵی تقریبان ئەگەر تورکیا بی ڕەنگە بەێ پێوش بۆ تورکای وڵای پێ و ئەز نزانم داخواستان تێتی ئەم شارەزای وێرێنی نەدا مەسەلایێ باشە ئەمام قادر ئەزانم تا گوتی حتان و کە یەک جارژی هەوە چ قەرە بوو وەرنەگررتە زیاناتەیە مادی چەند بوو تزانانی حکوومەتی بوتە چەند دانایە خودێ من دوو دامنێ مدیێنی حیاسی دەکە لە نەک تاشکیل کرد بوو تونێرە من دوێت دارە تاخی لێکرد گوتی مەیە نویستی و مێ نارددەێزان زانند بۆ من کردە نەگوتێ من بە خدای نزانم مدیینە هێسی دەکاوێری ئەو لەزنناوەختێ مەخستێ بوون هەنگگی ئەو لەزنە بربوونە ئەوانێ نویسی ئە نزانم کە چەند نویسیە بوو من باش بەری کوفت و بارانە چێت بیتەن بەریک و ژیانە هووسا بێتە گوهارتن یعنی تەمەلاخ و پرڤەت بر تا هەر تشتکێش دەستداتون و کەل سورانت مێنی بەێ بەێ یاری وڵاوتێنگی ئە سوورانم من گوندن وکە ئەز نەشێن بتمە گوندە ئەو کوڕێ من نیە شۆڵێکە هۆلی هااتێک تا منە مەزنە شۆڵ کرد ئەو ئەوش هۆچ و من نوکە نەشێم کە سابەتی بکەم کەس من نییە خێزان ئامیژاتوژی نەخۆشە سوکاری بووی ئەو هەرێ وڵام
گله گله سپاس به هابرز مام بله بله فرمو کرم کن اذا نوكد دوال حكمتك قرب وكب من بك علاجك بمكم از زور ذا خاص علاج از زور قرضار بما از حسكم حكمت وكي خلق ديك مش قربك تو هاورك المبدا تو مجي تو كم قرضار بويا ما مقادر خودي اجبو قرضاري بي از از تقریبا دو دفتر های قردارم بس هندک برادر و خدمت من علیم خوش بینه حتی تقریبا دفتر کنی آمین نکم آمین نکم گله گله سپاس بودا مام قادر گله سپاس که اگدام آمین من ایروین بر پرسیار بون همولاتی که ساده لگوندی جیانا خود برسری جبر ناکوکی و شارل سرسنور هفجی شانس مکرده چه بو جیاناوی همی حاتی قلب کرن کچکا خوش دست دایا دو کره نوی بریندار بوینه نو که پید ویایی پی ایکی اکو یا یکم چهار سریا کره خود تمام بکت یا دویم قره بویا خو تمام ور بگریتن تشتک اکو مافه ویه هر دو مافه نوینه لحطا نو که ور نگرتنه افرو که البر پرسیار مام قادر دخواز مافه خواد که افرو پرسیار ایرو